تۆ چی هەیە لێرە؟ ئەمە لێرە پشیلە بینم. بەخێربێن سەرەتا بەخێراتنی کەناڵەکەتان ئەکەین ئێمە smart pet feeder ێکمان دروست کردووە کە ئەم ئامێرەیە بەکارێت بۆ ئاژەڵی ماڵی لە کاتێکە ئێمە ئاژەڵێکی ماڵیمان هەیە و خۆمان لە ماڵ نین ئیتر سەفەرێک یەتە پێش یان ڕۆژەکە تا ئێوارە لە دەرەوەیت بۆت ناکرێت دڵە لای pet ەکەت نامێنێت لەو حاڵەتە بڵێ خواردنی لا نەمێنێ یان بڕی پێویست ئاوی لا نەمێنێت ئێمە ئەم کامێرەیەمان داناوە تاکو بتوانێت قاپەکان پیشان بات کە ئایا بڕی خواردنی پێویستی تایە یان ئاوی پێویست ئەگەر خواردنی تیا نەمابێت لە ڕێی ئەم sensor ەوە کە کۆنترۆڵمان کردووە بەم شێوەیە دەمی خواردنەکە ئەکەینەوە خواردنەکەی بۆ یەتە ناوی و ئاوەکەش بە هەمان شێوە ئەگەر تیا نەمێنێت خۆی بە ئۆتۆماتیک پڕی ئەکاتەوە ئێمە پێویست ناکە هیچی لێ بکەین بەڵام دوگمەیەکمان هەیە لە پێشەوە کە sensor ێکی تایە ناو قاپی ئاوەکە پشیلە لە ئاوی وەستاو ناخواتەوە وە ئەزانێ پیسە کاتێ ئەوەی بۆ دەئەگیرسێنیت ئیتر ئاوەکە بەردەوام لە جوڵەیا ئەبێت و پشیلەکەش هیچ کێشەیەکی نابێت لەو حاڵەتەیا. باشە ئەمە تا چەندێک گرنگە بۆ کەسانی کە سەفەرێک ئەکەن ئەمە تۆ بۆ نەتوانی چەندێک خواردنی تیا هەڵگری؟ خواردنەکە بە پێی ویستی خۆتە تا چەندێک بتوانی خواردنی تێکەیت ئەوان خۆت ئەتوانی بڕیاری لەسەر بیت چکە تۆ لە ناو کۆمەڵێک شتت هەیە خواردن شتەکانی تێ هەڵەگریت بەڵام ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئەو کەسانی کە ئاژەڵی ماڵیان هەیە یعنی نەک بۆ سەفەر تەنها بەڵکو چوونە دەرەوەیەکیش هەبێت ئەمە زۆر زەڕورە لە ماڵە هەبێت چکە ئەو کاتە لەوەچێت تۆ بیرە بچێت بڕی پێویست ئاو خواردنی بۆ دانیت هیچ کێشەیەکت نامێنێ لەو حاڵەتەیا.